بەیانەکەی کاژمێر هەشتە بێ لە نەشتەرگەری بوومایە. تەبان ڕادیۆیەوەندی پێوە کردم کە ڕووماڵ یاخود ئەو بەیانە منیش پێم وت لە بەرەو ساڵی ئەمەلیاتە ڕۆشتم بەڕاستەوخۆی وتمەڵە ئاگەم لە هەی ئەم ڕۆی نییە ئەوەی دوێنێم تەفاسیلەکەیم دووبارە باسوتم ئاگام لە خۆم نەبووە لە ئێستا نازانم چی ڕووی داوە. یاعنی پێش وی بچیتە ساڵی ئەمەلیاتەوە ڕاستەوە خۆ کرد بە بینەرەکانەوەت من نەخۆشم. سێ دەقیقا پێشەوە بچمە ناو ساڵی ئەمەلیاتەوە ڕاستەوە خۆ پێم وتن وتمەوە من بۆ ساڵی ئەمەلیاتە چم و بۆ نەشتەرگەریەچم.